دەربارەی پێشڤەچوونی داوای لە سووری ئەحرار شام ڕاگەیاندووە کۆچەکدەر نوێ دیسا هەردوو گوندن مەعان و ئەتاش لە گوندەواری حەما ڤەگەڕاندنە دەبن کۆنترۆڵا خۆدا هەروەها لە گۆری چالاکڤانان کۆ ئارتێشە ئازاد ڕێبەندە ڕێژیمێ لە باجارێ موریکێ بە مۆشەکان ئارمانجکردنە کۆ دە ئەنجام ئەوێدا لەشکرێن ڕێبەندێ بریندار و کوشتی کەتەنە دە هەمان دەمێدا فرۆکەیەن شەر یەنی ڕێژیمێ باجەر و باجەرۆکێن لەتامنا کەفەرزێ تا و ئارفا لە ناوچەیە سەهلغات بە بەرمیلان تۆبارانکردنە کۆ دە ئەنجام ئەوێدا هەژمارێک سیڤیل ژیانە خۆشدەستانە دەناو واندا ژن و زارۆکی هەبوو قاسف ساروخی من حاجز دێرم هەردێ عەلا مەدینەت کەفەرزێ تا بەریف هەما شەمەل د چارچۆڤەیە شەڕێ لە دژی ڕێخستنە داعشێدا فرۆکەیەن شەر یەنی رووسیایێ باجەرۆکی عەدنانە یەک و دکەڤە باکووری گوندەواری حەلەبێدا بە هەژمارێکی ریشین ئاسیمانی تۆبارانکردنە کۆ دە ئەنجام ئەوێدا دوو زارۆک هاتنە کوشتن و هین سیڤیلین دژی بریندار کەتنە چالاکڤانان ژێ باجەرۆکی ئەنەدانێ ڕاگەیاندووە کۆ فرۆکەیەن شەر یەنی رووسی بە چار بۆمبەیەن ڤاکۆم ئێریشی تاخێن باجەرۆک کردنە کۆ دە ئەنجام ئەوەیەکێدا دوو زارۆک بوونە قوربانی و هەژمارێک سیڤیلین دژی بریندار کەتنە وەزیرێ کارە دەرڤەیە فەرەنسی لۆران فابیۆس ڕاگەیاندووە کۆ وڵاتێ وی هەوڵ دەدات کۆ پرۆژەیەکە پێشنیاری ئەنجومانە ئەولاهیە ناودەوڵەتی بۆ ڕاوەستاندنە ئێریشین ڕێژیمە ئەسەد بە بەرمیلی تەقینەت لە دژی سیڤیلان بکە فابیۆس و دەداخوێنیەکەدا دیارکردیە کۆ دەرباری کریزە سووری سێ مژار بۆ فەرەنسا گرنگن یا یەکەمین شەڕێ ڕێخستنە داعشەیە یا دوویەمین قەدەغەکردنە بەکارانینە بەرمیلێن تەقینەت لە دژی سیڤیلین سووریە و یا داوێژی بەگوهەستنە سیاسی لە سووری چێبەبە هەروەسا فابیۆس دازانین کۆ فەرەنسا دێژە ئەنجومانە ئەولاهیە ناودەوڵەتی بخوازە کۆ قەداغەیە دێنینە سەر بەرمیلان تەقینەر یان کۆ ڕێژیمە ئەسەد لە دژی سیڤیلان بکارتینە ئەم ڤەگەرن وەڕێ مەیدانی فرۆکەیەن شەر یەنی رووسی بارگەه و خاڵێن ئارتێشە ئازاد لە ڕۆژاوای گوندەواری حەلەبێ بەتایبەتی لە ئەنین شەر یەنی بەهێزن ڕێژیمێرە تۆبارانکردنە لە گۆری داخوێنیە لیوا سوقور الجەبەل یە بەسەر ئارتێشە ئازادڤا کۆ فرۆکەیەن رووسی خاڵێن وان لە باجەرۆکی ئەلمەنسوورە و تاخا ڕاشدین ئارمانجکردنە کۆ دە ئەنجام ئەوێدا ئەمبارین وان یەن لەشگری تەقیان هەروەها هەمان فرۆکەیەن باژارێن دارەتلعەزە و ئەنەدان تۆبارانکردنە کۆ دە ئەنجام ئەوێدا چار سیڤیلان ژیانە خۆشدەستانە و بدەهان کەس جێی بریندار کەتنە نوچەگیهانێ ئۆریانت نیوز لە گوندەواری ئەدلەبێ دیارکردیە کۆ فرۆکەیەن رووسی هەژمارێک ئێریشین ئاسیمانی لە دژی بارگەهێن هێزن ڕێکبەریە سووری لە چیای زاویە ئارمانجکردنە لە گۆری نوچەگیهانێ مە کۆ هەمان ئێریشین بارگەهێن نەخۆشخانەیە ئۆریانت جی ئارمانجکردنە کۆ تێدا زەرارێن مادی چی بوونە هەروەها مزگەفتێک جی لە نێزی دەڤەرێ هاتیە ئارمانجکردن ئارتێشە ئەلئیسلام لە گوندەواری شامی ئاڤاهیەکە ڕێژیمێ لە ناوچەیە تەل کوردی تەقاند و دە ئەنجامێدا لە گۆری ئاگاهیە نێزی بیست لەشگەرین ڕێژیمێ هاتن کوشتن و هەژمارێک ژی بریندار کەتن دە هەمان دەمێدا ئارتێشە ئەلئیسلام ڕاگەیاند گۆ پێنج لەشگەر و سەربازێکی ڕێژیمێ لە دەردۆڕا داحیەت ئەسەد یا غوتا شامی هاتن کوشتن هەروەها ئارتێشە ئازاد ئێریشەکە ڕێژیمێ بەسەر تاغا جۆبەر لە شامی ڕەت کرد و دە ئەنجامێدا هەژمارێک لەشگەرین ڕێژیمێ هاتن کوشتن تۆرەیا شام یا نوچەیان دیارکرد گۆ فرۆکەیەن رووسی هەژمارەکە ئێریشێن ئاسیمانی بەسەر ناوچەیەن جەبەل ئەلزاویێ و گوندەواری ئەدلەبێ دەبرن پێرە موشەکێن گران بەکارئانین و دە ئەنجامێدا بدەهان سیڤیل بریندار و کوشتی کەتن هەروەها فرۆکەیەکە ڕێژیمێ گوندێ ئەبولدهور بە هەژمارەکە بەرمیلێن تەقینەر تۆبباران کرد و دە ئەنجامێدا هەن سیڤیل بریندار کەتن لە گوندەواری حەمایە نوچەگیهانی ئۆریێنت نیوز ڕاگەیاند گۆ پەفچوونێن توند دناڤبەرا ئارتێشە ئازاد و هێزێن ڕێژیمێدا لە ڕۆژهەڵاتی گوندەواری حەمایە قەومین پێرە فرۆکەیەن رووسی پشتگریە هێزێن ڕێژیمێ کردن هەروەها هەژمارەکە مەزن ژە هەردوو ئالیان کوشتی و بریندار کەتن ژە بلی گۆ هەن عەرەبە و ترمبێلێن لەشگەری یەن ڕێژیمێ هاتن ڕوخاندن بەردەفکێ سەرۆکەتیە تورکی ئیبراهیم قالین ڕاگەیاندووە کۆ دەرباسبوونە لەشگەریە رووسیا دە سووریدا بە بەهانەیە شەڕێ ڕێخستنە داعشێ دێ کریزە سووری زێدەتر خەرابکە
هروسر روزنامه دلی صباح لسر زمانی قالین راگیهاندیه که روسیه و ایران به بهانه شر ریختن داعش لسوری دخوازه که هف پیمانیه که نو لروجلات ناوین چیه بکه او در باسبونه روسیه در سوریه دا ده تن خزمتگزاری رژیم اسد بکه او به ویکه کریز سوری به زیده تر کرده به. سرک وزیر ترکی احمد داود اغلو درباری در باسبون آخا ترکی جعالی فروکین روسی را گوتیه که دمجار اولاهی سینور مدا و قاد اولاهی یا مدا تجاران توازی نادن و دوه مجاره دا امل بندین که والاتین که ریز نیشان سینور خوددن دوه ریز نیشان سینور ترکی جی بدن ام هیوی دکن که ریز نیشانی سینور هوایی جی یا ترکی جی وارد دینین احمد داود اغلو را گهاندیه که ایریشن هواهی یا روسیه یا لسوری نل دجی داعشینه او گوتیه که لگور آگاهیان که گهشتنه بر دستیوان فروکین روسی 57 ایریشن هوایی کرنه جناوا 55 ایریشان لدجی اپوزیسیونه تنه دو ایریش لدجی داعشینه حک لدجی داعش تکوشین بکن دوه هفکاریه ترکی به کمیساری بلند یا نتوان یک بی راگیهاندیه که یکتی اوروپا در پلان بلافکرن کشبرن لسر ولات یکتی در روژا اینا بیدا بکار بینه. هر وسا کمیسار دازانین که در اوروپا کشبرن که ایتالیا و یونان و گوهستن ولات سوید دا کووان لسر ولات اوروپا پار بکن و هجمار کسین کشبر که در لسر ولات اوروپی ورن بلافکرن در دوره 40,000 کسیه. ریوبری پولیس فرانسی راگیهاندیه که تیم پاراستن 7 کشبرین سوری که برا و کالن یا فرانسی دا جبن آفکرن رزگار کرنه. هر روزا بردف که ریوبری پولیس فرانسی دا دیار کرن که 7 کشبرین سوری دا برا و کالن یا فرانسی دا جعالی تیم پاراستن و جبن آفکرن حاطن رزگار کرن. او جبر که این بونه گرماهی جان اوان او بون نخوشخانه حاطن و گوهستن. لآلیه کیدن نویزگه هفگرتنه یا کوچبر و پناباران لآلمانیا دیار کریه که نها سه نویزگه نو حاطنه وکرن دا که آلی کریه پناباران زیده در بکه. همان نویزگه تکس کریه که هر سه نواند لباجارن بون، برلین و منهایم حاطنه وکرن و ده او هر سه نویزگه خزمت و آلی کریه خواه پیشکشی پناباران سوری، عراقی و اریتری بکن و ده دا نیزی پینجه کارمند خباب دکه. ده داویا بولتان آمده دوباره کرنا سرونچه لتل ابیه ده جارا کدن ایریشه که چطهیان تیک چو و دو چطه هاتنه کشتن و ترکیه روژه و آوه کرنا دور آرام جارا کدن دادخه روژه وی لحلبه فروکین روسی جارا کدن سیویلان ارماش دکن و ترکیه ده بیجه تانها تنه روسیه دو جارا لدیجی راعشه شرکریه اوروپا در پروژه بلافکرن کشبرا اینا بیدا بکارتین اول آلمانیا آوکرن سه نویزگه نو بو آلیکاریا پنابرا. لور امگیشتن داویه بولتن خواهی ایرو حتی بولتن صبا هر شادو خوار بود.